ئای لەبەر ڕوخسارت دەمرم، دەدرەوشێ وەک مانگ و خۆر، وەک تاوسی خۆ دەنوێنی چەند جوانی بە کراسی سۆر. نەخۆشی عشقی تۆمە، چارەم ناکرێ بە دکتۆر. بە نەعلەت من بەدکاران بۆ لێکمان دەکەن بە زۆر. دەست هەڵناگرم لە باڵات، لێم دەن بە عەربە و ساتۆر. شەقەت دێنم لە کۆڵمان وەک دەمانچەی چاردەخۆر. شەقەت دێنم لە کۆڵمان وەک دەمانچەی چاردەخۆرم. ئیتر عاشق نابمەوە لە دوای باڵای چیمەنی، چەند جاران چوومە ژوانی تەنها بۆ یەک دیمەنی. تا دوێنێ بۆ من دەمرد نەفرەت بێ لە زەمانی، لەسەر چ دینێکی تۆ وابزانم لەو قەومەنی. خودایە من شکورم تۆ لەگەڵ ئەو زوڵمەنی. ساڵ یادی کاک سەرهەدا 1000 ساڵ بێتەمەنی. ساڵ یادی کاک سەرهەدا 1000 ساڵ بێتەمەنی. ئای هەزار ماشەڵا جوانم، شاجوانی مەنتیقەیە، لەبەر سەرسینجی دەمرم وەک باخچە و عەدیقەیە. دێتە بەر دەرگای عەوشەی فێری سەرەندیقەیە، وەکو جاران نەماوە بێکەیف و سەلیقەیە. بەینی عەشق و دڵداران سۆز و وەفا و سیقەیە. بەینی عەشق و دڵداران سۆز و وەفا و سیقەیە. لەگەڵ ئەو کچە هاوڕێینە چەند جوانە کچ بەڕێز بێت، هەستێکم لە دڵدایە ناڵێم لێ من عاجز بێت. پیاو دەبێ خۆڕاگر بێ ئەلەم کاتە بەهێز بێت، شەخسیات بۆ پیا جوانە پیاو نابێ ئەدەسز بێت. ئەو هاوڕێیەتی دەوێ نابێ من چاوم حیز بێت، هەستم لەبم پێم دەنێم با هەر لەلام ئەزیز بێت. ساڵ یادی کاک فیراسە 1000 جار لێت پیرۆز بێت، ئاهەنگی گەرم دەکەم ئەگەر بۆ کاک ڕێباز بێت. ئای جوانی ئەو هەم نەدیتیم گەڕاوم لەو عێراقەی، بە زمانی سلەیمانی هەر خۆم دەکەم بە ساقەی. هەتا ئەو ڕۆژەی دەمرم معجیبم بە وەخلاقەی، خوانەکا بۆ من نەبی شێت دەبم لەو مەراقەی. دەست هەڵناگرم لە باڵات با بدرم لە فەلاقەی، ئەو شۆلۆی دەستمە ژوانێ خۆم داوێمە دەلاقەی. پێی دەڵێم تو ئیمانت تێکمەدە ئەو عیلاقەی، ساڵیادی سەرهەدیە یەکەمە لەو عێراقەی. من سەرهەدم خۆش دەوێ معجیبم بە وەخلاقەی، لەگەڵ ئەو کاک فیراسەی خودا بم کا بە ساقەی، خودا بم کا بە ساقەی. من کچێکم گەرەکە خوێندکار بێ و لە کۆلێژ بێ، چاوزەر بێ و پرچی خاو بێ، لە باڵای خۆم درێژ بێ، بەڵام کەمێ بەدین و هەر خەریکی نوێژێ بێ. لەگەڵ ئەوەش تامەزرۆم دڵ ڕفێن تیر هاوێژ بێ، لە مەسیب هەتا هەولێ ڕێگاوبانی گوڕێژ بێ. ساڵ یادی کاک سەرهەدا هەر بەتام و بەچێژ بێ، پڕ بەدڵ یادت دەکەم فیراز تەمەن درێژ بێ، پڕ بەدڵ یادت دەکەم فیراز تەمەن درێژ بێ. لەبەر سەر کۆڵمەت دەمرم سوورە وەک پەڕای گوڵی. ئای لەبەر سەر کۆڵمەت دەمرم سوورە وەک پەڕای گوڵی. تازە تا ڕۆژێ دەمرم عشقی تۆم چۆتایە دڵی. باڵای تۆ بۆ من نەبی دەمرم دەسمە بنی گڵی. لەبەرەوەی خۆشم دەوێی زۆر لەسەر خۆ ئاقڵی. دڵدارم خۆشەویستم بۆ لە عشقی من سڵی. مەعسی سەر کۆڵەمەت خۆشە شیرنەوەچی نوقڵی. لێوت دەڵێ خونچەیە خونچەیە لەسەر چڵی. سینگت پان و بەرینە بوویتە پێشی ئۆپڵی. شەقە دێنم لە کۆڵەمان وەک دەماسەی تۆپەڵی. ساڵیادی سەرهەدیا لێی تێک نەچێ مەنزڵی. لەگەڵ ئەو کاکفی ڕازەی هەر دەڵێ چەپکای گوڵی. شادی کاکفی ڕاستی هەر دەڵێ چەپکە گوڵی. کوڕی ڕێبازگەردیە چەند لەسەر خۆ ئاقڵی. بۆ ڕێبازگەردیە نەیبینم بە دوو دڵی. هەرچێ دەش بە ڕێبازیان دەگوێران بێ مەنزڵی. یارم لە هامبۆرگە تا مردنێم لە یادە. نەخۆشی عشقی تۆمە کەوتومە لە عیادە. عشقی من بۆ ئەو یارە فیدایی ئەو زیادە. ماوەیەکە بێسەرم پێم دەڕۆم بە پیادە. لەگەڵ مامە ڕێبازم بۆتە هێزی قیادە. ئەمڕۆ خزمەتت دەکەم پێکەم و کوڕ بە زیادە. لە خزمەتی فیراسم بۆ تۆیە ئەو ساڵیادە. لەبەرەو چاوت دەمرم هەرە دەڵێ چاوی بازین. هێندە شەیدا یەکدینە ئاوات پێکدی دەخوازین. لە تاوی دووری یەکدی وا ڕەنگ زەرد و لاوازین. گەر بەدکاران واز بێنن هەردووکمان پێکدی ڕازین. تا ئەو کاتەی پێک دەگەین دڵ بە ڕاز و نیازین. ڕۆژێ یەکتر نەبینین واز دەکەین بێنازین. ئەو کاتەی لە لای یەک بین دڵخۆش و کەیف سازین. گەرخوا مەیلی لەسەر بێ لە مێژە بەم برازین. لەگەڵ ئەو شۆخ و شەنگەی بە هیوا شەرعی قازین. لە دنیایە بۆ یەک بین بۆ قیامە سەرفرازین. بۆ سەرهەد و فیراسی جێگای فەخر و شانازین. هەرچی هاتوونە ئێرە مێوانی کاک ڕێبازین. بۆ هێدی و بۆ ئاکامیان مایەی فەخر و شانازین. بێوەفای خۆت سەلمان بڕۆ ماڵت ئاوا بێت. بڵێن ناوم نەهێنێ هەتا لە دنیا ما بێت. چۆن توانیت خیانەتکەی نەفرەتی چاوت کوێر بێت. ئیتر لە یادت دەکەم بڕۆ خودات لەگەڵ بێت. بێوەفایی بۆتە باو دەبێت تاوانم چی بێت. تۆ دەڕۆی بەجێم دێڵی دەبوومە خۆر لەبەڵ بێت. ساڵیادی کاک فیراسە ڕوحم بە قوربانت بێ. خوا بۆمانت بهێڵێ فیراس تەمەن درێژ بێت. ئەمڕۆ لەدایک بووە هەزار جارێت پیرۆز بێت. بۆ یونس سەرمامی دانی زۆری خۆش دەبێت. لە خزمەت هیدایەتم دانی بە قوربانت بێت. لە خزمەتی هێدیمە دانی بە قوربانت بێت. گەڕاوم چەندی شاران جوانێکی ئەو هام نەدی. خوایە بە حەڵاڵم بێ قەدم ئاڵێ لە قەدی. دوێنێ چاوم پێکەوت دەڕۆی لۆ مەعەدی. هێندەی پەڕی تاوسێ لێ جوان بوو کابۆ و بەدی. کوانێ وەک یارم جوانن تورکی و فارسی بکەنەدی. خوایە ئەو کچە بۆ منبی بۆ خاتری محەممەدی. دەچمە مەکە و مەدینەی. زیارەت دەکەم مەرقەدی، دەست هەڵناگرم لە باڵای لە ئێستا تا ئەبەدی، هەتا ئەو ڕۆژەی دەمرم سەر دەدەم لە ئەلعەدی. هەموو ئێران گەڕاوم جوانێکی ئەوهام نەدی، گەڕاوم لە تەورێز و لە تاران و مەشهەدی، مازیدت لەسەر گێڕم گوندی چێخوا ئەسعەدی، بۆ ڕێباز گەردیە عاڵی بووم لە مەقسەدی، خودا لێشیان نەستێنێ بۆ فیراس و سەرهەدی، قەسابەکان لێرەنە بە شانی محەممەدی، ئەو قەسابەم بۆ خۆش بێ بە خۆشیێ محەممەدی. یارم پێم دەڵێ شەو شاد دوای من هاندی مەشغولە، خەریکی خیانەتە برینی دڵم قوڵە، گیرۆدەی خەمی کردوم ئەسیرم بەم قژلولە، ئەزانم خەریکی چی گیانەکەم بکەی جوولە، خیانەت کەی ڕەوایە ئاخر کەینێ مەحقولە، هێ من حەشری پێ بکە ئەمڕۆ من چاوم فولە، مام سەید وەک تۆفانە و دانی وەک گەردەلولە، چی دوژمنی زانایە هەردەم لە تەنازولە، هەرچێ حەمەی خۆش نەوێ بانجی دەکەم بە توولە، سەرهەت ئەوڕۆ بحەلە دەڵێی کوڕە مەسوولە، یونس بێ ڕکابەری خۆتی دەرەجە ئولە، کەینێ ئەو کێکە دەشێنم دانی بێتە حەمولە. ئای یارم شیژی شاریە ئەمنیش کوڕی دێهاتی، ئەگەر یارم نەخۆشە بەخۆم دەمرم لە باتی، سیم هەبوو ماڵ و سامان هەمووم کردە خەڵاتی، دەست هەڵناگرم لە بەعاڵای توش بێم بە سەدافاتی، لەسەر بەژنێ باریشی دەربە دەربم لە وڵاتی، دوێنێ چاوم پێیکەوت دەڕۆی بە کزوماتی، سەعشی چۆنم لەگەڵ کرد پێم گۆ بۆ لە من قاتی، دوێنێ شەو چاوەڕێت بووم بۆ زێژوانم ناتی، خۆش بوو لە ئامێزت گرم لە بن کەپر و ساباتی، عشقی تۆ چۆتە خوێنم وەشی مخەدەراتی، ئامانج یاخی تۆی نەبی قەت ناگا بە ئاواتی، خۆشی لە خۆی نابینی بۆ یەک دەقە و ساتی، دڵدارم خۆشەویستم لەگەڵ غەمدا ڕاتی، شوێر بم لە ماڵێ بابت بێچارە و دەسەڵاتی، گەر بابت تۆم نەداتێ یاخوا نەبێ نەزاتی، یاخوا نەعەسێتەوە تاما بێ لە حەیاتی، خێر و خۆشی نەبینی لە ماڵ و لە داهاتی، چی ماڵ و مڵکی هەیە هەمووی بێ بە میراتی، لەگەڵ کاکە دانیمە بیبینم بە خەپاتی، بۆ ڕێباز گەردیە ئەو گۆرانیەی خەڵاتی، من ڕێبازم خۆش دەوێ نایڵم بە کزوماتی، ساڵیادی سەرهەدیە بۆ دەڵێی کزوماتی، لەگەڵ ئەو کاک فیراسەی دڵخۆش بێ لە حەیاتی، بۆ ڕێباز گەردیە چاوەڕێم بۆ خەڵاتی، بەندی محەممەد شموشۆیە نایڵم بە کزوماتی، دلۆڤان ئەڤەلۆن خوایە بگا بە ئاواتی، بۆ ئەمە سارمەمیە دەڵێی پاشای وڵاتی، لە خۆشی ئەو یونسەی نایڵم بە کزوماتی، لەگەڵ مامەدانیمە ئەو گۆرانیەی خەڵاتی، ساویدانی ماز دەکەم سەروەری زیواتی. تێگەیشتم لە قسەی ڕوونت من بەبوون و نەبوونت، ئیتر من خۆشحاڵ نابم گیانە بە تەلەفونت، کەچی ڕانە هاتوومە من لەگەڵ ڕانەبوونت، حاڵم بە حاڵت نەبێ ئەمن لە دەست دەرچوونت، فیراس ئەوڕۆ خۆشحاڵم کاکە ئامادەبوونت، خۆم بە خۆشحاڵ دەزانم لەگەڵ ئامادەبوونت، هەزار جار لێت پیرۆز بێ ڕۆژی لەدایک بوونت، هەزار جار لێت پیرۆز بێ ڕۆژی لەدایک بوونت. شیرنی دەڵێی قەندی دەڵێی ترێی پەیوەندی خودا بۆ خۆی دەزانێ بەینێکە لێم دڵمەندی سەید و غەلی فەو مەلا کەتنە داوی کەمەندی ئای لەبەر نازی شەوێ یا لەبەر بە زیبەندی سەرسام و تا زوو ماوە چۆنە بە گولەی وەبەندی بۆ کارت بۆ هەرزانە هەتا پشکە مەربەندی خانت لەسەر دەژێڕم مەخسوس کارخا نەیقەندی ئەگەر دەتا وێ زوامی بکڕەند و گەز پشتێندی لە قەدی خۆت ئاڵێنم پێی وەرەزە ماوەندی بۆ کاک موخلیس حەسابێ بژی بەشە رەومەندی لەگەڵ ئەو کاک مالیکەی بۆچی لە من دڵمەندی خەیلانیەکان بۆ شادن بارەکەڵڵا کاک هێدی بەندی حەمە سەدیقیە بەزدی مەر دووڕەندی لە خۆشی ئەو ئاکامەی دەیڵێم وەکو مامەندی لە خۆشی کاک ئاکامیە دەیڵێم وەکو مامەندی. تۆ مۆزەک منیش فەڕاش بەخێر بێی بەیانی باش وەکو تورکیا زاڵمی من لێی دەبمە دەمیرتاش دەڵێی کۆنە بەعسیە کەوتومە دوای وەکو جاش مام سەید جەوم نییە ئەوڕۆ ناکرێتن شاباش ڕێباز گەر بۆ تۆ نەبێ بۆ بابم ناڵێم بەلاش قەسابەکان بەخێر بێن سەد سڵاو بێ لە حەمەش قەسابەکان بەخێر بێن سەد سڵاو بێ لە حەمەش لە خزمەتی ئارامم با بۆ تۆ بێ ئەو بەندەش دووبارە بۆ مالیکە وەڵڵا چاومانی قەرداش حەمە شتێ بنێرە ئەو پرچەم دەکەم ترەش. ئای بەسی پیاوی شێل دەکا باڵای بەرز و ڕێک و جوان چەندی لەگەر نیزوانە دڕ و یاق و تو مەرجان ئەگەر ڕۆژێ نەیبینم دنیام لێدەب تا زیندان دەست هەڵناگرم لە باڵای بەهێندە سوێن دوو قورعان دەڵێم ئاوێ زانت بم وام لێ مەکە بێ پەیمان ناوەتووە لە زوومە تێردا پیشین شان بە شان کەینێ قەولم پێ نەدەی چاوەڕوانم چاوەڕوان نەزار خۆزگەم بەو کەسەی لیمۆن دەگرێ بە چەنگان بێزار بوومە تاکو کەی غەم و مەینە تو گریان چاوەڕێ و ڕۆژەی مە تۆ بێیتەلام بە سەردان تێردلا مێز بگرم ماچ بکەم سا دی گوڵمە چو ساڵ یادی سەر هەدیە دانیشتوینە شان بە شان هەر پایەدار بێ فیراز تازە کەتمە سەربەندان بۆ ئیسماعیل سورچیە خوامی دەکەم بە قوربان شادی کاردۆ بوشۆیە جوانی بۆدا ڵێم مەلعان لەگەڵ عارەب ئەرشەدی دەیڵێم وەگعە لی خەندان چون کاکزانە لێرەیە هەوای دەدەم سەد بەندان جووت لەگەڵ کا کە ئەمەی بەسلامەتێ سارمەمیان هەیە من بەنەش شەی لێ دە سوک سوک لێیدا بە قامکان لەگەڵ کاکە دانیمە زۆر وەستایە لە بەندان ئەمن دانیم خۆش دەوێ بەهێندە سوێن دوو قورعان نەفرەت بن بە نەفرەت بن نەفرەت بن بە تورکەکان هەردووکیان لە زیندانن دەمیرتاش و ئۆجەلانن. ڕۆیشت وازی لێم هێنا جێی هێشتم لە کۆتایی یار بە خوێندن مەشغولە لە خوێندکاری مادەیی خەریکە دەم سوتێنی ناڵە ناڵەی جودایی وەک پەپولەی بەهەشتەی تۆ فریشتەی خودایی قوربانت بم کاک ڕێباز چەند جوانە بە سادەیی یونس خەنجەر لە کایە هەر بە خۆتی فیدایی پێنجیەکان بۆ مام سەید بۆ من هەڵدەن جادەی پێنجیەکان بۆ مام سەید بۆ من هەڵبدەن دەی هەموو هەستنە وە سەر پێ یەڵا بیکەن بە شایی هەموو هەستنە وە سەر پێ یەڵا بیکەن بە شایی. جارم دەرناچی لە خەیاڵم لە فەیسبوو چی ناسیم وا لە دووری دەناڵم سڵاوێکی بۆ ناردم دەیگۆ ئەمن کەژاڵم خەرکی شاری هەولێرم تەمەن 22 ساڵم مەمنش جوابم دایەوە بە ناسینت خۆشحاڵم دوو شەوە نا یێتە خەت بێ ئاگایە لە حاڵم پێرێ پێم گۆ ناشیرین بۆ ناپرسی هەواڵم شێت و دێوە نەیتۆمە بۆ ئەم لێنە کەی زاڵم دەیگۆ سەید باوەڕکە ئەو ماوەیەی سەرقاڵم پێم وت بۆ نا وەکاری دەنێرومە مخاڵم خۆشە شەوتا بەیانی تۆ درێژبی لە پاڵم دەیگۆ من مێر دیناکەم مەتی و زارێ منداڵم عەتەم یاخی لێرەیە سەدام دێوەک ناپاڵم هەر پایەدار بێدانی هاوڕێ ساڵە ڕووماڵم. ڕۆیشتی خو دادا گەڵ بێوەفا بێ باکانە یارم کچە حەجەمە یار شاجوانی بۆکانە هەموو ئێران گەڕاوم شازادەی شارەکانە جووت لەگەڵ ئا مانجیاخیم وەک دەریاچەی دۆکانە لە مەیدانی هونەرە گەرمە وەکو بورکانە لە مەیدانی بورکانە بۆ هێدی خەیلانیە دەڵێ ئیبراهیم ئەرکانە دانی سویدی بۆ دەڵێ چاوەڕوانی یەکانە من 50 یم ناوێ حەزم لە سۆرەکانە من 50 یم ناوێ حەزم لە سۆرەکانە. ئای لەبەر سەرگۆ نان دەمرم مەرد دەڵێ زەم وا هێرە لەبەراو برۆ یەی دەمرم قەوسە دەڵێ شمشێرە قەسەم بەنێو چاوانت بۆتە مانگ و ئەستێرە پرسی شێخ و مەلام کرد چاوڕەش ماچی تو خێرە پرسی شێخ و مەلام کرد چاوڕەش ماچی تو خێرە عەزرەتیا دەم بێنی بێ و کچەی وت زاخ شێرە هەر بۆیە خۆ شم دەوێ هەڵکەوتووینە و هەولێرە خۆشە ماچی ئەو یارە شەو لە سەرقە لەوێرە بۆ سەرهەد و فیراسیا و شۆهاتی مەێرە بەندەی عەمە حەسابیم هەڵنایەدا بڵێ شێرە شادی ڕێباز گەردیە مەشهورە لەو هەولێرە بژی عەمە سارمەمی بۆی دەڵێمەم چەندێرە کاک دلۆڤان ئەڤەلۆن پێو قەدەمی بەخێرە شادی محەممەد پوشۆیە تەسویرکەن بەو کامێرە بۆ یونسی سارمەمی هەڵکەوتوینە و هەولێرە شادی مخلیس قەسابی بەندی منە و هافێرە لە خۆشیە و مالیکەی بەبەنداندا کەم جێرە دانی سویدیم لەگەڵم مەشهوری نێو هەولێرە هیچ شتێک نای ڕووخێنێ وەک دەڕاسەی جوندێرە. بە یادی سەنگەر ئەڤەلۆنی. بەهارە فەسڵی گوڵان یارم دەستا سەیرانێ دەچینە لای هەنارە لەگەڵ نازدار حەیرانێ ڕەش و گۆشتم کڕیوە لە بازاڕی کورانێ بەهار هاتوو هاوی ڕۆی حەز دەکا لە گەڕانێ داڵێ دەچی نەسەیران یارم چرقەی لێوڕانێ ئەم شەو ناوە کان زۆرن خۆ نایەتە قڕانێ لەگەڵ مامسە هی دەیڵێم بەبێ یەک بەند بچڕانێ بە دوو قۆلی بۆ دەڵێم دەگمان بستە کۆرانێ مامسەی من بیستومە باسیان کردووە و زۆرانێ دەڵێن لێرە بێزاری قەولە بچیە ئێرانێ دەڵێن لێرە بێزاری قەولە بچیە ئێرانێ. زۆر لە مێژە تامەزرۆی سەرسینگ و ئاگری زەیتۆم لە داخی بێمەی لێکەت دەڵێم سەفەرکەم بڕۆم هێم بە دوای عەشقت کەوتم هێزی تیانەما ئاژنۆم جارێک وەرە جێژوانم من خەم نەماوە نەیخۆم باڵە بەرزەی ئەرزەڕۆم جێبگرە لە گفتوگۆم لە کوتنێ بە کاوە خۆم لە بەندان دەڵێی هەڵۆم دەڵێی مەستی ئاب و جۆم. گلەیێ لە کەس ناکەم، شەرمە لەگەڵ بەختی خۆم، ژەهری ئەژدیهای دووسەر بە شیلەی لێوت دەخۆم، بۆ کاکدانی سویدی تۆ خۆشتر دەوێ لە خۆم، هەر بایەدار بێ ڕێباز ئۆباڵی تۆش بە ئەستۆم، هێدی خەیلانی لێیە لەسەر ئەو بەندەی دەڕۆم، بۆ کاک عەمە سەدیقی من چوکەی کاکە کاردۆم، ئاسەر ئەو بەندەی دەڕۆم تا دەگەم بە حەقی خۆم، دووبارە بۆ دانیا وەڵڵا سەفەر کەم بڕۆم، قەولە هەڵمەت منتچیش ئەویش دەبەم لەگەڵ خۆم، ئەویش دەبەم لەگەڵ خۆم. شێت و دێوانەی کردم کەوتومە داوت فاتێ، بێ تۆ دڵخۆش نەبوومە باوڕم پێ بکە ساتێ، هەردووک چۆکت شکاندم بێ وەفا ڕۆشتی کاتێ، بێ وەفا بەجێم دێڵی فاتە خەمم دەداتێ، لە خزمەت دلۆڤانم بە دووربی لە ئافاتێ، قوربانت بم کاک مالیک شێریم نارە و قەڵاتێ، لەگەڵ مام سەید دەیڵێم هەتا نوێژی سەڵاتێ، دووبارە بۆ ڕێبازە چی بکەم دەنگم نایگاتێ، دووبارە بۆ ڕێبازە چی بکەم دەنگم نایگاتێ، بۆ سەنگەر ئەڤالۆنی هەڵدەگرێ تەعریفاتێ، مام سەید جێ مامێڵە بەخوا بێ تۆ ناقەتێ، نیوەی هەولێر ئاواران ئەی کێ بەندیان بداتێ، ئەی کێ بەندیان بداتێ.